باشو عزیز زور زور پشگیری و پشتیوانی علی زکانی پیشمرگه کرد لنیو شنده آره خراوکان باشو ایش کارا پال پشتی و پشتیوانی ان لو هزا قارمانه کردو و کخوان مرژی بوده کن توانی ان لمای رابردو دا برای که زور کمو کاو کاری بو زکانی پیشمرگه کوب کنه و رولی کاریگری شانه بوله و شعر کردنوی چینو تیو جکان لما ترسیکانی حضری داعش دوای سرالدانی داعشی تیرورستو چونه سنگری پیشمرگه بور رگری کردن لپلمارش کس خواردوکانیان چینو تیو جدیدیکانی کردستان باشێوازی زۆر زۆر پشتگیری و پشتیوانی ئەم هێزە قارەمانەیان کردو لە نێویشیاندا ڕێکخراوەکان پشتیوانیەکی باشی پێشمەرگە بوون و توانیان لە ماوەی ڕابردوودا بڕێکی زۆر کۆمەک و هاوکاری بۆ هێزەکانی پێشمەرگە کۆ بکەنەوە و بیگێنن پێیان دیارە ئێمە لیژنەیەکی باڵای کۆکردنەوەی کۆمەکمان کۆ کردەوە لە سەرجەم ڕێکخراوەکان و بە بەشداری کۆمەڵێک هەواڵی دیاری ناوەندی ڕێکخراوەکان و بەرپرسی ڕێکخراوەکانی کەرکووک توانیمان لە ماوەی هەژمانگی ڕابردوو هاوکاری و کۆمەکی و پشتیوانی تەواوی پێشمەرگە بکەین بە دابینکردن لە هەموو بوارەکانی پێویستی پێشمەرگە هەر لە دابینکردنی گونەی خۆڵ بۆ سەنگەرەکان بۆ پێداویستی ڕۆژانەیان بۆ ئازوقا تەنانەت بۆ دابینکردنی ئالیات بۆ ڕێخستنەوە و باشکردن و بەهێزکردنی سەنگەرەکانی پێشمەرگە خەڵکی کەرکووک بۆ پشتیوانی پێشمەرگە ڕۆڵیان بینیوە جگەلەوەی وەکو خۆبەخش لە سەنگەرەکانی پێشمەرگە بەردەوام لە پێشەوە بوون بە هەمان شێوەش لە کۆمەک و هاوکاری بۆ هێزی پێشمەرگە هیمەتی باشیان کرد هەر ئەوەش وای کرد کە بەڕێز وەزیری پێشمەرگە سوپاسی تایبەتی ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووک و سەرجەم ڕێکخراوەکان بکات بەرامبەر ئەو هەڵوێستەی کە هەیان بووە بۆ پشتیوانی و هەماهەنگی و هاوکاریەی کە بکرێت وێڕای پاڵپشتیکردنی پێشمەرگە ڕێکخراوەکان لە ماوەی ڕابردوودا هەوڵەکانیان بۆ هۆشیارکردنەوەی چین و توێژەکان لە مەترسیەکانی داعشتر کردوەتەوە و بە شێوازی جۆراوجۆر مەترسیەکانی ئەم هزرا تونڕەوەیان بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان ڕوون کردوەتەوە وەکو ئازادی لاوان توانیمان هەندێک ڕۆڵ ببینین یەک لەوانەیە کە بتوانین تەعیەکردنی لاوان لەوەی کە ئەمە مەترسیەکی گەورەیە لەسەر شارەکەمان لەسەر نەتەوەکەمان وا لەلایەکی ترەوە هەوڵ بدەین لە کاتی کۆکردنەوەی کۆمەک و هاوکاری بۆ پێشمەرگە یاخود بۆ ئاوارەکانی کە بەهۆی ئەو کارەساتەوە ئاوارە بوون هەوڵ بدەین زۆرترین کۆمەک و هاوکاریان بکەین و لەلایەکی ترەوە توانیمانە وەکو لاوان لە کاتی شەڕەکانە پشتیوانیان بین و هاوکارە مادەکانیان پێ بگێنین ئێمە هەر هەموومان وەکو مامۆستایان خۆمان بە قەرزداری پێشمەرگە ئەزانین و توانیومانە ئەمە تەنها قسە نەبێ ئەمە بچێتە چوارچێوەی کردار و بەفعلی ئێمە پاڵپشتی خۆمانمان دەربڕیەوە بۆیان سەردانیانمان کردووە لە سەنگەرەکان و کۆمەک و هاوکاریمان بۆیان کۆ کردوەتەوە جگە لەمە ئەو قوتابی خوێندکارانی کە هەمانە و کە لەبەر دەستمانە ئێمە ڕۆژانە قسەیان لەگەڵا ئەکەین و پێیان ئەڵێین کە داعش تەیارێکی تونندڕەوە تەیارێکە وەکو باواتەش بیکەین وەکو کرم وایە بچێتە هەر جێگایەک ئەیوێتە شەنەبسەنێ ئێمە توانیومانە مناڵەکانمان لێ وا لێ بکەین بە پێچەوانەی ویستی ئەوانەوە توانیومانە وایان لێ بکەین کە خۆشەویستیان بۆ پێشمەرگە خۆشەویستیان بۆ ئاڵای کوردستان خۆشەویستیان بۆ گەل و نیشتیمان و خاک تەنانەت ئەوەنە ڕێز لە ئاڵای کوردستانە گرن ئێمە هەفتانە بەکاری خۆمان هەڵەسین ئاڵای کوردستان بەرز و پیرۆز ڕائەگرین ئەوان ڕا ئەوەسن دەست لەسەر سنگ ڕا ئەوەسن یعنی سەیر کە ئەمە پێچەوانەی ویستی ئەوانە و پێچەوانەی ئەو بەرنامە ئێمە توانیمانە وەکو کۆمەڵی خوێندکارانی کوردستان دەورێکی مەعنەوی باشمان هەبێ و بە هاوکاری لەگەڵ ڕێکخراوە دیموکراتیەکان توانیمانە بەشداری چەندین کۆمەکی مادی بکەین بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان ئەو فکرەی کە ئەو فکرە کۆنەپەرستیە داعشیە دوور بخەینەوە لە گەنجەکانمان بە تایبەتی ئەویش لە ڕێگەی لیژانەکانمانەوە ئێمە لە ناو ناوەندەکانی خوێندندا ئەو ڕێنماوی تێبینیانە و ئەو هۆشیارکردنەوەیانمان گەیاندووە پێیان بۆ ئەوەی بتوانین زۆرترین گەنج لە دەوری ئەو فکرەیە لەو فکرەیە دوورخەینەوە لە سەرەتای دروستبوونی داعشەوە هەتا ئێستا کۆمەک و هاوکارێکی زیاد کراوە لە وەکو بابڵی بەقاڵەکانی بازاری خانقورما بە سەوزە و مێوە بەو حاڵەتانەوە سەرجەم خاوەنی شۆفێرانی و پاسانی لە هێڵەکاناتان و تەکسیەکانی ناوشارە کاسبکاران بەڕاستی ناوچەی پیشەسازیە زەرەنگەرەکان وەکو کۆمەکی یانی مادیان کۆ کردووەتەوە یعنی کۆمەکێکی زۆر یانی ئەتوان بڵێم لە هەموو بوارەکانی کرێکارانە لە هیچ جێگایەکان نییە کە کۆمەک و هاوکاری نەکرابێ بۆ هێزەکانی پێشمەرگە قەرەمانەتی پێشمەرگە بەری بە تاریکپەرستان گرت ژیان و گوزرانی خەڵکی کوردستان بشێوێنێت و شکست دوای شکستی پێێنان ئەمەش وای کرد چین و توێژە جیاجیەکانی کوردستان و وڵاتە زلێزەکانی جیان پاڵپشتیەکی تەواوی پێشمەرگە بن کاروان محەممەد
کانالی آسمانی کرکوک.